سلاوان لە بێهاوڕێیان و خۆشەویستان پێتان گەیشتینەوە لە وانەی شەشەم لە بەش گفتوگۆکان لە فێربوونی زمانی ئینگلیزی دەچینە سەر گفتوگۆکان بۆ ئەمڕۆژم گفتوگۆیان بۆ ئامادەکردوون یەکەم دەست پێدەکەین ئار یو هەپی تودەی تۆ ئەمڕۆ دڵخۆشی ئار یو هەپی تودەی تۆ ئەمڕۆ دڵخۆشی لێرە ئەمڕۆیەکە نەنووسراوە ئەمڕۆ دەستخەتیشم خۆشە ئەمەش بین نەئێرە تۆ ئەمڕۆ دڵخۆشی ئار یو هەپی تودەی تۆ ئەمڕۆ دڵخۆشی یێس ئایام بەڵێ یانی بەڵێ دڵخۆشم Did you have fun at the party? آیا لە ئاهەنگەکە کاتی خۆشت بەسەر برد؟ Did you have fun at the party? آیا لە ئاهەنگەکە کاتی خۆشت بەسەر برد؟ No, I did not. نەخێر. یعنی کاتی خۆشت بەسەر نەبرد. Can you dance well? دەتوانیت بەباشی شایی بکەیت یاخود دانس بکەیت Yes, I can بەڵێ دەتوانم شایی بکەم یاخود دانس بکەم Did you meet anyone؟ ئایا لەگەڵ هیچ کەسێک دانیشتیت؟ No, I didn't ئێستا ئەم did not و ئەم didn't تا هەردوو یەکە بەڵام ئەمەیان بە کورتکراوەی نووسراوە باشە No, I didn't نەخێر Will you come to school tomorrow? بەیانی دێیت بۆ قوتابخانە؟ Yes, I will. تاوانێشتر خواتان لەگەڵ.